بەداخەوە بۆ ڕزگار کە ڕابردووی مەریەمی هاوسەری لەبیر کرد. ئای ئەو پیاوانە چەندە ناشرینن کە پارە دێتە دەستیان غرور دەبن و پشتی هاوسەرەکانیان دەشکێنن. مەریەم تووشی شۆک بوو، قەت باوەڕی نەدەکرد ڕۆژێک لە ڕۆژان ڕزگار بیر لە جیابوونەوە و تەڵاقدان بکاتەوە، بەڵام ئیتر ڕوویدا. با بزانین ئەو چیڕۆکە چی لێ بەسەر دێت. باشە من نەیەکەم کەسم ناخی کەسم کە ژنی تەلاق بدە ڕاستەکەم پێ گۆتیە لە زیاتی خیانەت لێ بکەم ڕاستەکەم پێ گۆتیە لەوە زیاتر چی دەوێ ئەوەندەم خۆش دەوێی نەمتوانی خیانەت لێ بکەم. ئەی من هیچ خراپەیەکم هەبوو بۆ تۆ؟ خراپیت نەبووە ئیتر بریارە و داومە. ئەو کەسە کێیە؟ کەسەکە. دەمێکە پەیوەندیت هەیە لەگەڵیا؟ بەڵێ. باشە مەرجێکم هەیە. فەرموو. یەک مانگ لەسەرم بۆستە. لەبەر چ؟ من هیچ گوناحێکم نییە تۆ تەڵاقم ئەیت دە بە یەک مەرجیشم ڕازی بە. باشە ڕازیمە. وە بۆ ماوەی ئەو مانگە با هیچ پەیوەندیەکتان نەبێت. لەبەر چی؟ هۆکارەکەی ئەزانیت بەس ئێستا نا. نابێ ئێستا پێم برێی؟ نەخێر پێویست ناکات. باش باش ئەویش ڕازیمە. ئەوە هاتم بەخێر بێ باشم تۆ چۆنی الحمدلله هەر باش بی ئەرێ چی بوو خۆ لە ڕێگا ئاگام لە خۆم نەبووە تا گەشتمە ئێرە دە پێم بڵێ چی بووە؟ بە خێزانەکەم گۆت. تخوا بەڕاستە؟ ئەرێ وەڵڵا ئەرێ وەڵڵا پێم گۆت. خەی ئێ چی وت؟ وەڵڵا هیچ قسەی نەکرد. سەیرم پێ هات. بۆچی؟ نە تووڕە بوو نە هیچ. بەس چۆن ئەبێ؟ سەیرم بێ کشتی هات. چی؟ وەڵڵاهی گۆتی یەک مانگ چاوەڕێم بکە. یەک مانگ وای وای چەنێکە خۆ دەستی دەستیمان پێکەی سەرێش ناکەتە ئەمە چیە؟ نا نا ئاسایی یەک مانگ چاوەڕێ دەکەین. ئەی من و هەموو چاوەڕێی تۆم کرد ئێستا دیسان یەک مانگیش چاوەڕێکەم. یەک مانگ لەسەری ڕاودەستین. ئەوە چیە ئینجا سەرەی ئێوە ئەم داوە بێ عەقڵانیە چێیکا شێت بووە تێک چوە چیەوە. ئەزانی چیە ئەوش خێزانمە دایکی منداڵەکانە با ئەو مانگەش تەحەمول کەین هیچ لە گۆڕ مەوزوعی ناگۆڕدرێ. باشە هەرم زانیەوە عەزیزترە باشە ئەم مانگەش چاوەڕێکەم بەڵام لەم مانگە زیاتر نا. ئەی موشکلە نیە باشە بەڵام وەعدت دەمێ هیچ ڕێگرێک نەبیتێن کە لە تەلاق بوونەکەی. ئێ منیش ئەوەم ئەوێت خۆی. بەڵام نەزانی کوم داواکاریەکی هەبوو. ئەم جارەیان چیە؟ چیە دەی بیڵێ. ئەزانی کو. دە بیڵێ. دەیڵێم دەڵێم ئەو مانگەی تۆزێک لێک دوور بین پەیوەندیمان پێکوە نەبیتن. جا ئەوە چۆنە بێت؟ ئێ یەک مانگە مهم ئەمە بگەینە ئامانجی خۆمان ئەو مانگە هەرچی هەبیتن با ببیتن. بەخوا ئەم ژنەی تۆ داواکاری زۆر زۆرە باشە دەی منیش ئەوەمەوێت بەڵام لەم مانگە زیاتر تێپەڕ بکات من نابینیتەوە ها ئەوە نەڵێی پێی نەوتم. دەستەکانت خۆشبی خەمت نەبی انشاءاللە ئێستاش برادەرەکەم هەندێک قوماش و جلکی جوانی هینەیە با بچین تەماشی بکەینێ. دە با بڕۆین بزانم چی بچین؟ بۆیە ناوم دەی. یاڵڵا. لۆ گوڵەکەی هینەیە. با بچین.